دوبادەی وسکی پێم دەی یار بە قوربانە بەژن و بالاتم خەلەتێک پێم بدی ئەی دۆست دو سێوێ سۆر و ئەخلاتم تخۆ فەرمۆ وەرە حوجرەم بتە دەرسی ئەڤینێدم لەبەر ماسا سەدەف ڕوونێ نەسەیدایی خەرابێتم دوماچی لێوی تەی شێرین لێ بۆ دەردێ دڵم دەرمان لە ئاینێ دڵێ خەمگین بخوا هەرتو ئەتوولاتم ئەمن هەروا دفکری تۆم بە من قەیکی چ مزگیندا کۆیار هاتە جوانێتە تو هاتی یان ئەزم هاتم تە دەستێ خۆ بە دەستمدا لە من ماچ و لە تە دەفکەن بە ماچی لێوی تەی شێرین جەگەرخوین مەست شەهماتم